جزاک اللە خیرا مامۆستا عوبێدەی بەڕێز. مامۆستا گیان. اللە پایەدارت کا برا ئەو ئایەتە ئەفەرموێ ومن آیاته ان خلق لکم من انفسکم ازواجا لتسکنوا الیها کاکە هەر لە خودی پیاوان خوای گەورە ژنی دروست کردووە بۆ ئەوەی ژن سوکناییت باتێ ئارامیت پێ ببەخشێ کاکە تۆش تەمەنت کرد برای شرینم بەتەمای چی؟ پیر بووین لەگەڵ ئەو برادەرەی ئەولای مامۆستا ئیدریس. کاکە گیان دوعای خێر. ناوی خوای لێ بێنن ژیان ئەو ژیانە یعنی الدنیا متاع وخیر متاعها المرأة الصالحة ئەمە بۆ تۆ تەواوی ئەو single انەیە کە تا ئیسا ژنیان نێناوە ژیان ئەگەر خۆشیێکی تیابێ پێغەمبەر فەرمی صلی الله علیه وسلم ژنێکی ساڵح و چاک و دیندار و خواناس و جوانە کە لە پەنایا بحەسێیتەوە ئارامیت پێ ببەخشێت ماڵێکی پڕ پڕ لە ئارامی و زەردەخەنە و جوانە پێ ببەخشێت ژیان بە تەنیایی کوردەواری زۆر جوانیان وتووە وتیانە تەنیایی بەس بۆ خوا باشە. وەڵا ڕاست بەخوا مامۆستا. هیچ دوعای خێرمان بۆ بکە ئیشاڵا لەم محنەتە لەم ناخۆشیە نەجاتمان بێ. نانا برا ئیشەڵا خوای گەورە بۆ هەموو لایەکتانی ئاسانەکات و الحمدللە ئەوەندە ئافرەتی موسڵمانمان زۆرە داوێن پاک دەست پاک یانی چاوەڕێی کەسانی وەکو ئێوەیانە لە درگای ماڵی باوکیان بن لە درگای لە درگای ماڵیان بن نەک لە درگای مۆبایلەکانیان بن لە شاشەی مۆبایلەکانیان بەڕاستی ئەوەش بۆتە ئەوەش بۆتە هۆکاری ینی دواکەوتنی پرۆسەی زەواج چونکە خەڵک لە شاشەی مۆبایل ئەدات ئەیەوێ لە شاشەی مۆبایلەوە بڕاتە ژوورەوە داوای ژن بکا و داخوازی ژن بکا لە باوکی کچ ئەویش بۆ خۆی پرۆسی زەواجی دواخستووە. تۆ بە قورس بۆ قورس یعنی هەندێک داواکاریشت هەیە یعنی بەڕاستی لە کوردستان بە تایبەتی یعنی ئەوەندە قورسیان کرد لەسەر گەنج مامۆستا یعنی یان دا جاریوە مادی یان جاریوە ڕوحی گەنجەکە دەرێنن ئەو جا کچەکەی ئەدەنێ. برا واللە بە نانێکە براکەم بە نانێکە ئەگەر تۆ ژنت ئەوێت بە نانێ بۆت ئەهێنم بە یەک نان. دوعای خێرمان بۆ بکە هەیە الحمدلله بەڵام بەخوا قورسیان کرد. اللە بۆ دوعای خێرمان بۆ بکە و دوعا بکە ان شاء الله خەزوری داهاتوومان دڵی نەرم بێ و وەڵای تر ئەگەر کەسێ خۆی باش بێت ئینسانێکی چاک بێت سەلیم بێت کەسێکی پاک بێ خەڵک شایەتی باشەی بۆ بدەن خەڵک خۆی کچەکەی خۆی پێشکەشەکات ئینشاڵڵا تۆش جەنابیشت یەکێ لەو کەسانەی کچم هەبوایە ئەمدا پێت مەلا عوبێدە بەس نیمە بچکۆڵانەیە چاوەڕێکەی لە خزمەتە الله سەرفراز لە تۆ لە تەواوی ئەو برایانە کردووەتەوە بکاتەوە کە وڵاتیان بەجێ هێشتووە ڕوویان کردووەتە ئەو وڵاتانە خوای پەروەردگار سەرفرازتان کە یاڕەبی. سپاس دەکەم با لە کاتتان نەگرم ان شاء الله خۆت. خۆشحاڵت کردین براکەم.